ئەمڕۆ قوتابخانەکەمان هەستا بەکردنەوەی ئەم فیستیڤالە بە بۆنەی یادەکانی ئادار و نەورۆز بەو کارانە بەشداریم کردیا بەکاری دەستی وێنەکێشان ئامانتوان کردنەوەی ئەم فیستیڤالە دەرخستی توانای قوتابیانە بۆ ئەوەی هە لە چوارچێوەی خوێندن نەبن توانەکانیان دەرخەن بزانن ئەو شتانەش هەیە لە ئەو قوتابخانەیە و ئەمڕۆ فستیڤالێکی گەورە بوو لە قوتابخانەی سپێدا پێکات بوو لە بەشی کوردەواڵی ڕەشماڵ بەشی گۆرانی بەشی خواردن من ئەوە بە خواردنی کوردەواڵی دۆڵمەم هینا بوو زۆر دەستخۆشی لە مامۆستایەکانم دەکەم فستیڤالێکی زۆر خۆشە هیوادارم هەموو کاتێک فستیڤاڵە خۆش لە قوتابخانەکان بکرێت زۆر دڵخۆشم وەکو قوتابیەک لە فستیڤاڵی قوتابخانەکەمان بەشدار بووم و هیوادارم هەموو ساڵێ ئەو فستیڤاڵە بەردەوام بێت و من وەکو قوتابیەک لە شانۆگەریەک ئامادە بووم و لانکم داژان و زۆر سوپاسی مامۆستایەکانم دەکەم و قوتابخانەکەم هیوادارم ئەم فستیڤاڵە بەردەوام بێت. Now I will make shit. Here we have blood, and blood is made up of red blood cell, white blood cell, the seed belt, for safety. Why they did an accident? Why they did an accident? Because آرمان جمعه جوی ویستواله خالایی که در اخستنا آست زانستی قطابیه هر وسا خالا دوی او قطابیین بهرمند کادید چاواشن او زانستو ولگرت دناف قطابخانه دا بو خلق کی بدن دیوار کردن پیک و گریدانا او زانست و زانیاری قطابید ولگرید دناف قطابخانه دا دیگل جنگه ما دیگل باجار ما ئەڤگەلە کەیفەمەوەتکۆ مامۆستا ماف چۆڵۆکێ بۆمان چێکردی ئەیش ئێکم ژ ڤۆن چۆڵۆکیە دەدنە ڤۆن چۆڵۆکیە و هیڤیدۆرە مامۆستایانمە هەر بەردەوامگێ دەنا ڤۆن چۆڵۆکیە و دەستخوشیە بۆ مامۆستایانما دەدەم کو هۆریکۆریۆمە کریات ڤۆن چۆڵۆکیۆندا. فستیوال همی قطابخانه تینکرین ام جی وکی قطابخانه نیدم و فستیوال را بوینه فستیوال ما یا جواز همی جورا چالاکیه که تدا هی چکر نازادی او کاردستیان ام چین همی جورا چالاکی را بین ریوانی دبلال منو بجنو بالا بریوانی نباریا بارانش باران دری وانگلی یا ربی سقمك من ضايت تخوري باي زوزانا باي وانكبي استفاده فلكلور كردي بكوبتر قطابيه ما رابردو يعني فلكلور خالكالتور وكلا پور نتاوا خوب زانيتن چونكو جيلا كينيه ديدن پتر شارزاي نبكالتور خدا نتكلا پور فلكلور تشي خدا ابدا نينا پتر اكام توش تاكل بيجن بو طلبه ما و ام سپاسيا طلبه خوش كين كو گلا گل ما هاي كار گلا که خماندی کرده و بومای گوشم دو هیوایه